ئازیزانی کوردسات نیوز، سڵاوتان لێبێت. ئەمێوارەیەش لە بەرنامەیەکی تری فایل و دیاردە لەگەڵتان دەبین. دەمانەوێت بەدواداچوون بکەین بۆ کێشە و گرفتەکانی خوێندکارانی پۆلی دوانزە لە هەرێمی کوردستان دوایەوەی تاقیکردنەوەی پۆلی دوانزە ناڵین بە سەرکەوتووی کۆتایی هات، بەڵام ئیتر دواجار لە بەرنامەکە بڕیار دەدەین ئایا بە سەرکەوتووی کۆتایی هات یاخود بە نیسبەت خوێندکارانەوە هیچ سەرکەوتوویەکی لەو بابەتەدا نەبوو. ئێمە لە هەرێمی کوردستان و لە عێراق و بە گشتی کاتێک کە دەچینە بەر خوێندن، 12 ساڵ خوێندن و هیلاکی و شەونخونی و ماندوێتیمان بەندە بە یەک قۆناغ کە ئەویش پێی دەوترێ پۆلی دوانزە، جا ئیتر بە وێژەیی و بە زانستی و بە پیشەییەوە، خوێندکار لەو قۆناغەدا بڕیاری لەسەر دەدرێت کە چارەنووسی بە کوێ دەگات، نەک ئەوەی کە خۆی بڕیار بدا چارەنووسی کوێ دیاری دەکات. بە هەزاران خوێندکار قۆناغێکی باشیان لە ساڵانی ڕابردوو بڕیوە، بەڵام لە قۆناغی دوانزە شکستیان هێناوە و دەکرێ بڵێین بە پێچەوانەکەشی ڕاستە. هەموو ساڵێک لە تاقیکردنەوەی پۆلی دوانزە کۆمەڵێک گرفت بۆ خوێندکار دروست ئەبێت، کۆمەڵێک پرسیار کە دەوترێت ئەم پرسیارانە لە مەنهەجا نەبووە و هاتۆتەوە، یاخود شێوازی پرسیارەکان گۆڕاوە، یاخود کۆمەڵێک کێشە و گرفتی تر کە نازانرێت ئایا ئەمە هەر لە سەرەتاوە گرفتەکە خوێندکارە، مەنهەجە، مامۆستایە، ئەو کەسانەن کە لە ئەزموونەکان پرسیاری کۆتایی ساڵ و پۆلی دوانزە و کۆتایی ساڵی پۆلی دوانزە دادەنێن و ئەم سەرلێشێواویە بۆ خوێندکار دروست دەکەن. ئەوەی کە ئەمساڵ بە تایبەت بەدی دەکرێ گرفتێکی زۆر بۆ خوێندکارانی پۆلی دوانزە دروست بووە کە باس لەوە دەکەن پرسیار ئەمساڵ زۆر قورس بووە، لەگەڵ ئەوەشدا شێوازی دانانی پرسیار گۆڕدراوە. واتە تەلەبە هەبووە لە تاقیکردنەوەکان هاتۆتە دەرەوە هەموو مەنهەجەکەی زانیوە بەڵام ئەڵێ نەمزانیوە پرسیارەکان باسی چی کردووە بە تایبەت لەوانەی عەرەبی کە کێشەیەکی زۆر بۆ خوێندکار دروست بووە ئەمە جگە لەوەی وانەی کوردی و عەرەبی باس لەوە دەکرێت کە ساڵانی تر ئیختیاری بووە بۆ خوێندکار هەرچەندە ئەمەش قسەی لەسەرە ئەوە بە تایبەت بۆ بۆ خوێندکارانەی کە زانستی بوون و کۆلێژە پزیشکیەکان وەریگرتوون توانیویانە کە ئەم دووانەیە لە معەدەلی نمرەکانیان دەربکەن، بەڵام ئەمساڵ جارێکی تر ئەو گرفتەش بۆ خوێندکار دروست بۆتەوە کە وانەی کوردی و عەرەبی ئیجباریە و ئەو نمرەیەشی کە دەیهێنن داغڵ دەبێت لەسەر کۆی نمرەکانیان کە وەری دەگرن. ئەمە گرفتی بۆ خوێندکار دروست کردووە، لەگەڵ ئەوەشدا عەرەبی زۆر قورس بووە، لەگەڵ ئەوەشدا ئەو پرسیارانەی کە هاتۆتەوە گۆڕدراون، بۆیە. خوێندکاران داوای ئەوەیان کردووە کە ئەم کێشانە چارەسەر بکرێ، بەشێکی ئەو پرسیارانەی کە هاتۆتەوە لە مەنهەجدا نەبووە نمرەکانیان بۆ بگەڕێنرێتەوە و ئەو کێشانەشی کە تا ئێستا ماون چارەسەر بکرێن. ئێمە هەوڵ دەدەین ئەم ئێوارەیە لە فایل و دیاردەوە بەدواداچوون بۆ گرفتی ئەو خوێندکارانە بکەین، بزانین بەڕاستی گرفتەکان لە کوێدایە و چۆن دەکرێت چارەسەر بکرێت. خوێندکارێکی زۆر لە چاوەڕوانی ئەوەدان بزانن چارەنووسی پۆلی دوانزەیان چی بەسەر دێ و ناکرێت بەڕاستی وانەی کوردی و عەرەبی یان هەر وانەیەکی تر چارەنووسی خوێندکارێک دیاری بکا کە دوانزە ساڵە شەونخونی دەکا بۆ ئەوەی لە قۆناغی دوانزەدا داهاتووی خۆی دیاری بکا. بە سوپاسەوە مامۆستا بەناز ڕەمەزان کە بەڕێزیان بەڕێوبەری پەروەردەی ڕۆژئاوای سلێمانین لەگەڵ ئێمە ئامادەییان هەیە. خاتوو بەناز زۆر زۆر بەخێر بێن. تریفە جەلال کە بەڕێزیان ڕاهێنەری پەروەردەی و نێودەوڵەتین بە سوپاسەوە لەگەڵ ئێمە ئامادەیی هەیە. خاتوو تریفە بەڕێزیشتان زۆر بەخێر بێن. عیسا حسێن کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەیین بە سوپاسەوە لە هەولێرەوە لەگەڵمان ئامادەییان دەبێت. مامۆستا عیسا بەڕێزیشتان زۆر بەخێر بێن. کۆمەڵێک خوێندکاری قۆناغی پۆلی دوانزە بە وێژەیی و بە زانستی و بە پیشەییەوە بە سوپاسەوە ئەم ئێوارەیە لەگەڵ ئێمە لە فایل و دیاردە ئامادەن و ئەوان خۆیان باس لە کێشە و گرفتەکانی ئەمساڵی خوێندنیان ئەکەن، ئێوەش زۆر بەخێر بێن دواتر دێمە لای ئێوەش. مامۆستا بەناز با من سەرەتا بێمە لای بەڕێزتان. خوێندکارێکی زۆرمان هەیە لە پۆلی دوانزە ساڵانە کە بەشداری تاقیکردنەوەکان ئەکەن. من ئەمەوێت جارێ یانی لە سەرەتاوە ئەوە بزانم بۆ ئەمساڵ ڕێژەی خوێندکارانی پۆلی دوانزەمان چۆن بوو؟ بەڵێ سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ ئەو دەرفەتەی داوتانە بە ئێمە بۆەوەی لە ڕوانگەی بەرپرسیارەتیمانەوە هەم جوابی پرسیارەکانی جەنابتان هەم جوابی پرسیاری خوێندکاران بینەوە بە پێی. پێگە و شوێن و دەسەڵاتی خۆمان. ساڵانە لە سنووری پارێزگای سلێمانی دە پەروەردە هەیە کە هەر دە پەروەردەکە محافظەی سلێمانیە گرێتەوە سەر بە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانیە. یەکێک لەو پەروەردانە پەروەردەی ڕۆژئاوایە کە یەکێکە لە پەروەردە هەرە گەورەکانی وەزارەت کە ژمارەی جارێ خوێنکارمان 160 هزار خوێنکارە. ساڵ ئەم ساڵ بۆ ساڵی خوێندنی 2025 26 12220 هزار 12000 و کەسرێک با بڵێن 250 خوێنکارمان هەبووە کە بەشداری تاقیکردنەوەی قۆناغی دوانزەیان کردووە بە پیشەیی و زانستی و وێژەییەکانەوانێ دابەشمان کردو بەسەر 165 هۆڵا کە زیاتر لە هزار چاودێر سەرپەرشتی ئەم هۆڵانەی کردووە 165 بەڕێوبەر چاودێری ئەم هۆڵانەی کردووە و بەڕێوبەرایەتیان کردووە 165 یاریدە دەرمان هەبووە کۆی پرۆسەکە ئەگاتە زیاتر لە 1300 کەس کە سەرپەرشتی ئەم دوانزە هەزارەی کردووە بۆ تێپەڕاندنی ئەوەی کە کەشێکی ئەرێنی بۆ خوێندکار بگونجێت بۆ ئەوەی تاقیکردنەوەکان بەڕێ بکرێن. لە کاتی تاقیکردنەوەکان ئێوە سەردانی هۆڵەکانتان دەکرد؟ کەمترین کات سەردان هۆڵەکانمان ئەکرد بە بڕیارێک لە بەڕێوەبەرایەتی گشتیەوە کە پێیان وتین لەسەر خواستی زۆرینەی خوێندکار لەسەر خواستی زۆرینەی دایکان و باوکان کە ئێمە نەچینە ناو هۆڵەکان و تەنها لە دەرەوەی هۆڵەکان بەدواداچوون بکەین بۆ هەموو ئەو کێشە و مەشاکیلانەی کە هەیە. ئێمە ڕۆژانە لە بەڕێوەبەرایەتی گشتی لە سەعات سێوە سێی شەو کە سوالەکانە گەیشتە بەڕێوەبەرایەتی گشتی دەست بە دابەشکردنی سوالەکانە کرا بەسەر بنکەکانە. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا هەموو ڕۆژێک لە کاتی تاقیکردنەوەکانە سەعات پێنجی بەیانی لە بەڕێوەبەرایەتی ئامادە بووین بۆ وەرگرتنی سوالەکان و مسۆدەکان بۆی هەر کێشەیەکی تەکنیکی هەیە خێرا چارەسەر بکرێ و زیاتر لە شەش مانگە ئێمە ئامادەکاریەکەین بۆ ئەوەی ئەم پرۆسەیە بە سەرکەوتووی تێپەڕێنرێ. ئەوەی لەسەر ئێمەیە وەکو لیژنەی باڵای پەروەردەی ڕۆژئاوا هەموو ئامادەکاریەک بۆ تاقیکردنەوەکان کراوە لە ماوەی ڕابردووە هەوڵمان ناوە کەمترین کێشەمان هەبێ کەمترین گرفتمان هەبێ بەڵام واش هەر گرفت و کێشەی تەکنیکی و هەندێک کێشەی ترمان هەبووە لە ڕووی ژینگەییەوە بۆ تاقیکردنەوەکان بۆ خوێندکار کە کەشەکە لەوانەیە گونجاو نەبووبێ لەوانەیە گەرماکە زۆر بووبێ. کێشەکان چی بوون ئەو گرفتانەی بۆ نموونە هەندێک خوێندنگامان هەبووە چوار موبەریدەمان داناوە نەیتوانیوە هۆڵەکە فێنک بکاتەوە خوێندکار لەو کاتەیە کە تاقیکردنەوە ئەنجامایە سترێسێکی زۆری بۆ دروستە بێ یعنی ئەگە شوێنەکە زۆر زۆر فێنکیش بێ لە دەروونی خۆیان ئەوەنە سترێسە هەست بە گەرمایەکی زۆر زۆر ئەکا بۆیە زۆر جار پێیان وتوین پێویستمان بە ئامێری فێنک کەرەوە کاتی ئامێرمان بردووە سێرکەین چواری لێ هەر شوێن نیە لێی دابنین موبەریدەکە ئەوەنە دەنگی و ژاوەژاوی دروست کردو هەستمانە کرد ئەوەش کێشەیەکی کێ بۆ هەندێک خوێنکار دروست کردووە کە تەسیر لەسەر زاکیرەیەکە لە ڕووی دەرونیەوانێ لەوانێ تووشی خۆی سترێسە گەرمایەتی دەنگی موبەریدەکەش لەوانەیە کێشەیەکی بۆ دروست کردبێ بە دڵنیاییەوە پێتەڵم هەندێک جار جیاوازی لە بینی سۆما و کارتی ئەو هەبەیە کە خوێنکارە چێتە ناو پرۆسەکەوە ڕسمەکان گۆڕانکاری تیا بوو ئەم خەلەلانە گەڕێتەوە بۆ بەڕێوبەری ناوەندەکانی خوێندن کە ڕسمی خوێنکارەکەی بە هەڵە لە خوێنکارێکی کەی ناردبێ بە ئەلکترۆنی بۆ ئێمە ئێمەش لەو کاتەیە کە کارتی بۆ ڕاکێشین سیرەکەم خوێنکارە سۆماکەی یا ڕسمی پێوە نییە سۆماکەی ڕسمێکی هەڵەی پێوەیە ئەمانە زوو لە کاتی خۆیان چارەسەر کراوە زۆر جاریش لەم کاتی تاقیکردنەوانەیە بەهۆی ئەو سترێسە زۆرە بەهۆی ئەو هیلاکی زۆری کە خوێنکار لەسەری بووە بەهۆی ئەوەی کە زۆر جار خوێنکارەکان خۆشمان با ئەوەش بڵێین بە هەڵە سەعی ئەکەن بۆ نمونە شەو تا بەیانی ناخەوێ بەیانی کە هەڵەسێ بەدەم خەوەوە یعنی هەموو گیانی ئەلەرزێ هیچی نەخواردووە دێ بۆ قاعەی امتحانات زۆر یعنی کەم هۆڵمان هەبووە ڕۆژانە خوێنکاری دوانمان زەختی دانەبەزێ خوێنکاری دوانمان نەبورێتەوە ئیسعاف بانکە بێ ئاوی بۆ هەڵبواسن خوێنکارمان هەبووە ئەومان بۆ هەڵواسن زۆر زۆرمان هەبووە ئەومان بۆ هەڵواسیوە لەناو قاعەکە بە کانوێلاوە تاقیکردنەوەی کردووە یعنی ئەم ئەم گرفتانە هەبووە بەڵام هۆکارەکەی گەڕێتەوە بۆ دۆخە دەرونیەکە زایدە نەگەڕێتەوە بۆ ژینگەکە بۆیە زایدەنیش بۆ پرسیارە قورسانەی کە ئەتوانین پرسیاری قورس زۆر جار من حەزەکەم لانەخان شتێکت بۆ پێ بڵێم ئێستا من و تۆ کە ئێستا من بەڕێوبەری پەروەردەم ئەم شەو لە خەوما بینم امتحانم هەیە لە پڕ خەبەرمە بێتەوە خوایە سوپاس بۆ تۆ کە خەو بوو بۆ تاقیکردنەوە بۆ خۆی هەر شتێکە چونکم دەرچوون و دەرنەچوونی تایە بیزات پۆلی دوانزە بەرهەمی دوانزە ساڵی خوێنکارە load ێک و سترێتسێکی بۆ دروستە بێ زۆر جار خوێنکار بابەتەکە زانێ وەڵام باتەوە نازانێت چی هەڵبژێرێ یعنی دۆخێکی دەرونی بەسەرایە بە حسابی خۆی ئەی هەڵبژاردوە کەچی سەیرەکەی بازنەی بی پڕ کردوێتەوە لەسەر وەڵامەکە سەیرەکەی ئەی هەڵبژاردوە سەیرەکەی لە سۆماکە سی جواب داوەتەوە ئەمە هۆکارەکەی یەک ئەو هیلاکیەیە دوو شەو نخونیەیە کە شەو نەخەوتوە تا بەیانی سێ لەوانی ئەو سترێس و load و. دۆخە دەروونیە بێ کە هەم لەوانەیە خێزانەکەی لەسەری دروست کردبێ، هەم ئێمە وەکو پەروەردکاران لەسەرمان دروست کردبێ، هەم ژینگەکە لەسەری دروست کردبێ. بۆیە زۆر جار خوێندکار کە یەتە دەرەوە تووشی ئەو حاڵەتە بووین دەستی کردووە بە گریان وتویەتی وەڵاهی دەست سوئالیان بە دەستی خۆم هەڵەم کردووە. دەیان لەسەر پرسیارەکە بە جۆرێک جوابم داوەتەوە لەسەر سۆماکە بە جۆرێکی تر. یعنی بۆیە ئەمانە هەمووی بابەتێکن کە شایەنی ئەوەیە پێداچوونەوەی پیا بکرێ و گۆڕانکاریان دەست خۆش ئەگەڕێمەوە لات مامۆستا بەناز ئەچمە هەولێر بۆ لای مامۆستا عیسا بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەین مامۆستا دووبارە سڵاوتان لێبێ ئەو دۆخەی بۆ خوێندکارانی پۆلی دوانزە دروست بووە بە تایبەت لەم ساڵدا لەگەڵ تەواوی ئەو شتانەی کە مامۆستا بەناز باسی کرد بێگومان خوێندکاری پۆلی دوانزە ڕەنگە هەموومان بەو قۆناغەدا تێپەڕی بین کە سترێسێکی زۆرت هەیە، بەردەوام بیر دەکەیتەوە، ماندووی، کەم خەوی، بیر لەوە دەکەیتەوە کە داهاتووی تۆ هەمووی لەسەر ئەم ساڵەی خوێندن و ئەم تاقیکردنەوانەیە، بەڵام ئەو دۆخەی کە بۆ خوێندکاری پۆلی دوانزە دروست بووە لە ڕووی دانانی پرسیار و ئەو پرسیارانەی کە ئەمساڵ دانراوە، یانی گرفتەکە لە کوێدا بووە؟ بەڕێزتان وەک سەرپەرشتیارێکی پەروەردەیی ئەو بەدواداچوونەی کە کردووتانە، ئایا هەر بەڕاستی تاقیکردنەوەکانی ئەمساڵ، پرسیارەکانی وزاری کێشەی تیا بوو یان ئەوە خوێندکارە ئەم بابەتەی گەورە کردووە و بە کێشەی وەرگرتووە؟ زۆر سپاس بۆ ئێوە، سپاس بۆ کورسات، بەخێراتنی میوانە بەڕێزەکان دەکەم. زۆر زۆر سپاس، سپاس بۆ ئەم دەرفەتەوە ئەم بەرنمەیە کە بەڕاستی زەرورە لە لەسەر پرۆسەی خوێندن یان پرۆسەی ئەزمونونەکان. هەروەها ئەوەی کە هەیە پرۆسەی ئەزموونەکان گرفت و شتی زۆر لەسرە کە بەڕاستی هەموو ساڵش ئەم گرفتانە بەشی زۆری دووبارە دەبێتەوە. دووبارە بوونەوەی ئەم گرفتانە دەبێتە دەبێتە هۆی کێشە بۆ خوێندکاران. لەگەڵ ئەوەشە ئێمە ئەوە دەزانین کە وەزارەتی پەروەردە، بەڕێوبەری پەروەردەکان، لیژنەی باڵای ئەزموونەکان و لیژنەی باڵای پەروەردەکان لە ئەزموونەکان کە ئامادەکاری باشیان کردووە، چونکە هۆڵی ئەزموونەکان هۆڵەکان زۆرن. ئەوەی بە پێی زانیاری من 2300 2003 هۆڵ هەبووە کە دەکاتە 2003 بەڕێوەبەری هۆڵ، 2003 یاریدەدەری هۆڵ، 12018 چاودێر بەشداری کردووە، 1376 موشریف سەرپەرشتیار بەشداری پرۆسەکەی کردووە لەگەڵ ئەوەی خزمەتگوزار و ئەوانەیە. بۆیە پرۆسەکە پرۆسەیەکی هەم حەساسە، هەستیارە، هەم پرۆسەیەکی چارەنووسسازیشە بە نسبەت خوێندکارانەوە، چونکە چارەنووسیان دیاری دەکا و چارەنووسی ئەم 12 ساڵەی کە خوێندویانە لێرە دەبێتە دووڕیانێک، ئایا بەرەو ئامانجەکەی خۆی دەبات یان خوانەخواستە ئامانجەکەی بەدی نایەنێت. بۆیە هەم خوێندکار هەم خوێندکار فشاری لەسرە، فشارێکی دەروونی هەوەک مامۆستا بەنازیش باسی کرد، لۆدێکی زۆری لەسرە، بە تایبەتی خوێندکارانی ئێمە تووشی ئەو حاڵەتە بوون کە بەڕاستی شەوان نەنووستنیان ئەوەیان زۆر حاڵەتێکی ترسناکە بۆ خوێندکار، چونکە نەنووستنی شەوانی لەوانەیە کاریگەری نەرێنی بەسەر تاقیکردنەوەکان هەبێت کە بەیانی ئەنجامی دەدات. ئەوەی کە دێمەوە سەر پرسیارەکەت، شێوازی شێوازی پرسیارەکە لەوەیە کە بە بیانووی ئەوەی کە ئایا وەزارەتی پەروەردە بۆ ئەوەی خوێندکار سوود لەو مەلزەمانە وەرنەگریت کە بێگومان مەلزەمە قەدەغەیە، مامۆستایانی ئێمە چەند ساڵێکە لەوانەیە ئەو پانزە 20 ساڵەی ئەخیری فێرە ئەوە بوون کە بابەتەکە کورت دەکەنەوە دەیکەن بە مەلزەمە، بۆ خوێندکارانیش ئەوە ئاسانترە کە مەلزەمە چەند لاپەڕەیەکە و ئاسانتر دەخوێندرێت، مامۆستا کورتی کردۆتەوە. بەڵام ئەوەمان بیر نەچێت کتێبەکە کتێبەکە سەرچاوەی هەموو شتێکە، سەرچاوەی مەلزەمەیە، سەرچاوەی ئەزموونەکەیە، بۆیە خوێندکاری ئێمە دەبێ ئیعتیماد زیاتر لەسەر کتێبەکە بکات نەک لەسەر مەلزەمەی مامۆستایان. ئەو مامۆستایانەش کە دواتر دوای ئەزموونەکە لاف بەوە لێ دەدەن کە زۆرترین پرسیار لە مەلزەمەکەی ئەو هاتۆتەوە. بۆیە من پێم وایە وەزارەتی پەروەردە ئەمجارە زیاتر ئیعتیمادی یان زیاتر پشتی بە کتێبەکە بەستبوو بۆ ئەوەی مەلزەمە وەلاوە بندرێت، مەلزەمەکان ئیستفادەیان نەمینێت، سوودیان لێ وەرنەگیرێت، شێوەی پرسیارەکان گۆڕابوون، ئەمە وای لە خوێندکاران کرد کە بە شێوەیەکی گشتی خوێندکاری زیرەک سەری لێ بشێوێت یان ئسلوب یان شێوازی پرسیارەکە ستایلی پرسیارەکە بگۆڕێت، بۆیە گێرەشێوێنییەک یان تا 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 ڕادەیەک دەتوانم بڵێم مشەوەشێکی لەناو خوێندکارانی ئێمە دروست کرد کە ئەمە بوو بەهۆی ئەوەی زۆر خوێندکار گلەیی هەبێت، بۆیە. بەڵێ. بەڕای من دەبوایە وەزارەتی پەروەردە ڕێکاری تر بگرێتە بەر لەو حاڵەتەدا تۆ کە شێوازی پرسیار دەگۆڕی کە شێوازەکە توندتر دەکەی بۆ ئەوەی سوود لە مەلزەمە نەمێنێ یان با بڵێین مەلزەمە و بەلاوە بنێی بەڵام باجەکە خوێندکار دەیدا بۆیە دەبوایە مەلزەمە خۆی قەدەغەیە دەبی وەزارەتی پەروەردە حکومەتی هەرێم ڕێکاری توندتر بگرێتە بەر ڕێکاری پێویست بگرێتە بەر کە مەلزەمە قەدەغە بکرێت لەو حاڵەتەدا خوێندکار زەرەر نەکات بەڵام بەداخەوە بۆ ئەوەی سوود لە مەلزەمە نەبینرێ خوێندکاری ئێمە زەرەری کرد ئەمەیان جێگەی داخە. جێگەی داخە بۆیە ئەمە جگە لەوەی کە من ئەگەر باسی باسی کۆمەڵێک شتی تر بکەم کە بەڕاستی ئەوە شێوازی پرسیارەکان بوو بەڵام خۆ ئەزانی مامۆستا با من یەک شت بە تۆ بڵێم ئەوەی کە باس دەکرێت تەبان ئەوەی کە بەشێکی زۆری مامۆستایانیش لەسەر ئەم بابەتە هاتوونەتە سەرخەت بە تایبەت مامۆستایانی وانەی عەرەبی بەشێکی زۆریان ینی لە ئەکاونتەکانی خۆیانەوە لە سۆشیال میدیاوە باسی ئەوەیان کردووە چەندین پرسیاریان بە نمونە هێناوەتەوە کە ئەم پرسیارانە لە هەموو کتێبی پۆلی دوانزەیا تیای نییە. یانی ئەگەر بەڕێزتان باس لەوە دەکەن ئەمساڵ بۆیە وای لێکراوە بۆ ئەوەی خوێندکار واز لە مەلزەمە بێنێ و بگەڕێتەوە بۆ سەر کتێبەکە، بەڵام چەند پرسیارێک بە نمونە هێنراوەتەوە کە لە ناو خودی مەنهەج و کتێبی پۆلی دوانزەیا تیای نییە و هەر ئەو مامۆستا عەرەبیانە داوایان کردووە کە ئامادەن لەگەڵ سەرۆکی لیژنەی تاقیکردنەوەکان دیبەیتیان بۆ بکرێت و دانیشن بەیەکەوە بۆ ئەوەی کە ئیسپاتی ئەوە بکەن کە چەند هەڵە لەو پرسیارانەدا هەبووە. کەواتە ئەکرێت ئێمە هەموو تاوانەکە و هەموو خەتاکە بخەینە پاڵ خوێندکار و بڵێین تەواوی ئەو پرسیارانەی کە هاتۆتەوە لە کتێبا بوونی هەبووە؟ نا نا من ڕێگەڵتم لەگەڵتم چونکە من دەمویست تەواوی کەم ئەمن ئەمن قسەم لەسەر شێوازی پرسیارەکان کرد بەڵام بەڵام دەبێ هەموو ساڵێ ئەمە دووبارە دەبێتەوە هەر جارەی هەر جارەی لە بابەتێک بە تایبەتی ساڵانی پێشووتر لە بابەتی زیندەزانی دووبارە بیەوە هەندێکیان هەندێک جار لە بابەتی کیمیا دووبارە بیەوە ئەوەیە کە پرسیار دێتەوە جاروەیە لە مەنهەجدا نییە بۆیە دەبێ بەڕاستی هەم ئەگەر پرسیارەکە لە مەنهەجدا نەبێ ئەمە لە سوودی خوێندکاران دەشچێتەوە بەڵام ناکری ئەمە هەموو ساڵێ دووبارە بێتەوە بۆیە ئەمە یەکێک لەو گرفتانەیە کە بەڕاستی دەبێ لیژنەی باڵای ئەزموونەکان یان وەزارەتی پەروەردە ئەم دیاردەیە یان ئەم گرفتە تەکنیکییان ئەم گرفتە کە گرفتێکی گەورەیە تووشی خوێندکاران دەبێت خۆ مەسەلەکار ئەوە نییە جاروەیە خوێندکار تووشی شۆک دەبێت لە هۆڵی تا لە هۆڵی ئەزموونەکان کە دەبینێ پرسیارێک هاتۆتەوە و بەڵام لە مەنهەجدا نییە کاریگەری لەسەر جوابدانەوەی پرسیارەکانی تریش دەبێت بۆیە ئەمە دەبێت چارەسەر بکرێت خۆ ئەمە کۆمەڵە گرفتی ترمان هەیە کە ساڵانە دووبارە دەبێتەوە بەڕاستی حکومەت بێباکە وەزارەتی پەروەردە بێباکە من لەگەڵ ئەوەم قاعەکان زۆرن هۆڵی ئەزموونەکان زۆرن ژمارەی خوێندکاران زۆرن بەڵام ساڵانە ئەمە ڕێچکەی خۆی گرتووە دەبێ ئەم گرفتانە ساڵ بە ساڵ چارەسەر بکرێت زۆر نەک دووبارە بێتەوە حتا من قسەم لەسەر ئەگەر مەجالم بدەی من قسەم لە ڕووی کاتەکەشەوە هەیە یعنی کاتەکە کات هەفت و نیوی بەیانی بەڕاستی ئەو هەفت و نیوە زۆر زووە چونکە خوێندکاری ئێمە جاروەیە دوای ئەم کاتە دێتە هۆڵی ئەزموونەکان کە لە خەو ماوە بۆیە ناکرێ ئێمە لە هەرێمە یان لە عێراقا دەوام سەعات هەشتە کاتی خۆی پێش پێش ئەم سیستەمە نوێیە پێش ئەم سیستەمە نوێی پەروەردە ئەزموونەکان لە سەعات 8:30 ئەنجام دەدرا حیکمەتێکی تێدا بوو بۆ لە سەعات 8:30 سەعات 8:30 بۆ ئەوەی هەر خوێندکارێک عادەتەن لە هەر ماڵێک مۆزەفێک هەیە بەڵێ. فەرمانبەری ئێمە سەعات هەشت دەچێتە دەوام فەرمانبەر چونکە ساڵ 12 مانگ دەوام دەکا بۆیە لەو کاتەدا ئەو لە خەو هەڵدەستێ تایمی خۆی وەرگرتووە بەڵام خوێندکار چونکە بەس ئیمتیحانات زوو هەڵدەستێ لەوانەیە لە کات بەجی بینێ بەڵام هەر ماڵێک کە مۆزەفێکی هەبوو ئەو هەڵدەستێ بۆیە منداڵەکەشی هەڵدەستێنێ کچەکەی کوڕەکەی هەڵدەستێنێ بۆی کە ئیمتیحانی هەیە ئەوە لەلایەک لەلایەکی تر پاش دوای سەعات 8:30 هەم جادەوبان تۆزێک چۆل دەبێت چونکە مۆزەف فەرمانبەری ئێمە هەمووی دەچێتە دەوام بۆ ئەوەی ئەو بە زووترین کات بە ڕێگەیەکی چۆل بگاتە هۆڵەکەی بەڵام نازانم چ حیکمەتێکی تێدایە وەزارەتی پەروەردە کاتەکەی کردۆتە 7:30 کە ئەمە بەڕاستی زۆر باشە. ئەگەر مەسەلە گەرمایە دەکرێ دەکرێ قاعەکان split ی تێدا بێت جگە لەوە ئەگەر مەجالم بدەیە لە ڕووی مامۆستا ئەگەڕێمەوە بەڵێ لە ڕووی کات ئەگەڕێمەوە لات بەڵێ، بەڵێ، مامۆستا بەڵێ. ئەگەڕێمەوە لات بەڵێ. کاتی زیاتر تێمێ بەڵام دەبێت کات بەم بە میوانەکانی تریشم ببوورە خاتوو تریفە بەڕێزتان ڕاهێنەری پەروەردەیین. ئەمەی دەگوزەرێت چ خوێندنەوەیەکی بۆ کرێ؟ خوێندنەوەی ئەوەی بۆ کرێت بەڕاستی فاکتەکان زۆرن، ئاڵنگاریەکان زۆرن، هۆکارەکانیش زۆرن. ناکرێ ئێمە بە تەنیا بڵێین وەزارەتی پەروەردە یا ئەو مامۆستا بەڕێزانەی ئەو لیژنەی کە پرسیاری داناوە یاخود بە تەنیا خوێندکار یا خێزان یا کۆمەڵێ هۆکار. هەمووی بەیەکەوە ئەم بابەتە ئەخوڵقێنێت هەمووی بەیەکەوەم بارودۆخە ئەخوڵقێنێت گرنگترینیان کاتێک کە هەڵی پرسیار هەیە بەڕاستی ئەمە ئەو لیژنەیە ئەو لیژنە بەڕێزەیە کە لە وەزارەت پرسیارەکان دائەنێن ئەمە ئەگەڕێتەوە بۆ لای ئەوان یعنی ئێمە هیچ توانا و دەسەڵاتێکمان تیا نییە کە هەڵی پرسیار هەیە بەڵام ئەمە کاتێک کە خوێندکار لە ئیمتیحانە لە تاقیکردنەوەکانە لە هۆڵەکانە سەیرەکە هەڵەیە یاخود قوتابی هەیە زۆر هەوڵیاوە سەیرەکە ئەڵێ مامۆستا ئەم پرسیارە هیچ وەڵامێکی بۆ نابێت لە چوار وەڵامەکە یا ئەڵێ مامۆستا ئەم پرسیارە دوو وەڵامی بۆ ئەبێت لەوێ قوتابی نازانێت چی بکات لە بینی دوو هەڵبژاردەیە نازانێت چی بکات. هەڵەکە لێرە ئەمەیە کە بەڕاستی ئەوە ئێمە داوا لە لیژنەی بەڕێزەکەین لیژنەی دانانی پرسیار کە لەسەر ئەمە یعنی هەڵوێستەیەک بکەن و بوەستن چونکە ئەمە لە زیانی قوتابی خوێنکار ئەگەڕێتەوە پاشان هۆکاری مەسلەی قورسی پرسیار من نایبینم کە پرسیار قورس بێت. قوتابیەک کە بڕیار ئەیا بڕواتە زانکۆ لە پۆلی دەوە ئەو بڕیارە ئەیات. ئەبێ لە پۆلی دەوە خۆی ئامادەکا بۆ پۆلی دوانزە. بەڵام بەداخەوە قوتابیشمان هەیە قوتابیە بەڕێزانەش لێرەن قوتابی پۆلی دوانزە زۆر هەوڵەیە زۆر ماندووە بێ بەڵام لەگەڵەوەشا قوتابی هەیە مانگێک ئەو مانگەی کە ئیزن ئەیرێت لەگەڵ ئەو مانگی تاقیکردنەوەیانە زۆر خۆی ماندووەکە ئەمە تەعویزی ئەوەی بۆ ناکاتەوە کە ئەو بە حەزی و ویستی خۆی ئەو ئەو نمرەیە بێنێت کاتێک کە ئەچێتە سەر تاقیکردنەوەکان ئەڵێ قورسە بەڵام کاتێک ئەو لە پۆلی دە و یانزەوە خۆی بۆ دوانزە ئامادە بکات قورس نابێ لە لای وردە ئێمە ڕاست ئەبێ ڕاستی بڵین پرسیارەکان وردن. ئێستا پرسیاری عەرەبی ورد بووە پرسیاری کوردی زۆر ورد بووە پرسیاری کیمیا ئەمساڵ هەڵی تیا بووە من لەگەڵ بەڕێوبەری هۆڵێکا قسەم کرد وتی لە بیرکاریە کێشەی ئێمە تەبعەن بیرکاریە وتی لە بیرکاریە لەو هۆڵەی من 48 تەلەبە نەهاتبوو ئەمە زۆرە مامۆستا گیان. مامۆستا بەناز ئەزانێت ئەمە زۆرە بۆ هۆڵێکی تاقیکردنەوە 48 تەلەبە نەهاتبوو لە ڕۆژی کیمیایە وتی 36 تەلەبە نەهاتبوو. ڕۆژی عەربی وتی زۆریان هەر ڕۆشتنە دەرەوە کە ڕۆشتنە دەرەوە بە بۆڵە بۆڵ ئەڕۆنە دەرەوە. مەسلەی پرسیاری عەربی ئەمساڵ کە زۆر مامۆستای عەربیش ئەو قسەی کرد ئەڵێ پرسیارەکان سەیرمانە کرد وا دانراوە بۆ قوتابیەکی بۆ خوێندکارێکی عەرەب نەک بۆ خوێندکارێکی کورد نەگەشتووە لە خودی بەڵێ بۆ خوێندکارێکی عەرەب دانراوە واتە تەرجەمەکەی تۆ پرسیار بۆ خوێندکارێکی عەرەب دانیت و بۆ خوێندکارێکی کوردی دانێ ئەبێ جیاواز بێت بەڕاستی خوێندکارێکی عەرەب زمانەکەی ئەوەیە زمانی دایکی ئەوەیە بەڵێ لەگەڵ زمانی دایکی ئەوەیە ئەو بەڵام خوێندکارەکەی ئێمە ئەوەی مامۆستاکە پێڵێ زائید ئەوەی کە خۆی ئامادەیەکە خۆی لەبەریەکە پاشان هۆکارێکی زۆر زۆر گرنگ مامۆستاش ئاماژەی پێیە بوونی مەلزەمە ئەمە کێشەیەکی زۆر گەورەیە بەڕاستی خۆزگە وەزارەتی پەروەردە ئێمە ڕووی دەمانەکەینە وەزارەتی پەروەردە ئەو کێشەی مەلزەمە چارەسەر بکات لە مەکتەبەکان. ئەو مەلزەمانە دائەنێ؟ مامۆستاکان دائەنێ؟ نەخێر مامۆستا دائەنێ مامۆستا دائەنێ بێگومان بۆ بەرژەوەندیەکی مادی بەڕاستی دائەنێ بۆ بەرژەوەندی مادیە ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەیە کە قوتابی سەر لێ شێواو کردووە لە بەینی زانیاریەکانی ناو مەلزەمەکە و زانیاری کتێبەکەیە ئێمە هەمومان خوێندکار بووین پێمان خۆش بۆ مامۆستا بۆمان کورت کاتەوە پێمان خۆش بۆ مامۆستا خەتی خەت بە کتێبەکەی بێنین لە پەڕەیەکە دە دێڕ پێنج دێڕمان بۆ داخڵ کات ئەمەمان زۆر پێخۆشە خوێندکارەمەی زۆر زۆر پێخۆشە وابزانم بەڵام تۆ ئەبێ کاتێک ئەوە بکەی کە زیان بە لایەنی زانستی قوتابیەکە نەگات ئەو بە تەواوەتی کتێبەکە فەرامۆش نەکات و پەراوێزی خابی خاتەلاوە و مامۆستا پێی بڵێ ئێوە لەمەیە بەس لەمەیە سەعی بکەن من دڵنیام لەمەیە 95 هێنن مامۆستا خوێندکار بە گوێی مامۆستا ئەکات ئەمە ئەوە هۆکارێکی کە و فاکتێکی زۆر زۆر گرنگ ئەمەیان مامۆستای تایبەتە بەڕاستی ئەمەش زۆر زۆر تەلەبە و پۆلی دوانزەی وێران کردووە مامۆستای تایبەت ئەم خوێندکارە هەمووی ئیعتیمادێکی خاتە سەر ئەم مامۆستای تایبەتە. یعنی من بەداخەوە ئەمڕۆ لە فەیسبووکە چەند جارێک ڕیکلامێکم هاتە بەرچاو مامۆستایەکە لەوانەی بیرکاریە. یەعنی دێڕێکی نووسیوە کە بە هیچ جۆرێ لەگەڵ نە پەروەردە نە زانستا یەک ناگرێتەوە و ناگونجێت. نووسراوە ئەگەر دەرنەچوویت پارەکەت وەرەگریتەوە. هەتا screen م کردووە screen م کردووە لە مۆبایلەکەی خۆمایە ئەڵێ ئەگەر دەرنەچویت پارەکەت وەرەگریتەوە بەڕاستی ئەمە ناگونجێت بەخۆی هەبێ مەسەلەی بیرکاری ئینجا بیرکاری بەڕاستی بیرکاری کێشەی قوتابیانی ئێمەیە بۆچی لەبەرەوەی لە سەرتاوە ئامادە ناکرێت ئەم قوتابیە ئێمە کە قوتابیەک ساڵ هێنێ لە بیرکاریە ئەڵێین ئەم قوتابیە زیرەکە هەچەند ئێستا بابەتی مەسلەی زیرەکی نابێ بڵێ زیرەکە ئەوە نەماوە بڵێ ئەم ئەم قوتابیە ئەم خوێندکارە زیرەکە ئەم خوێندکارە تەمەڵە ئەم بابەتە نەماوە لە ناو پرۆسی پەروەردەیە. بەڵام کە ئەو ئەوە ئەهێنێ قوتابیکی وا دەرەچێ خوێندکارێکی وا دەرەچێ. بەڵام مەسلەی بیرکاری ئێمە ئەبێ وەکو وڵاتی سنگاپورە وەکو وڵاتی چین وەکو کەنەدا بە تایبەتی سنگاپورە کە لە ساڵی هەشتاکانەوە بیری کردەوە هاتووتی بۆچی وەکو ئێستەی ئێمەوا بوون ئەی و بۆچی من خوێندکارەکانم لە قۆناغی سەرەتاییەوە هەتا قۆناغی ئامادەیی و بۆ زانکۆ بۆچی لە بیرکاریە یا ئەکەون یا نمرەی 50 بۆ 60 ئەو پەڕی بۆ هەفتا هێنن هات چی کرد؟ هات مامۆستای بیرکاریەکانی بەهێز کرد. بیرۆکەی کرد چونکە وتی من ئەگەر بەم شێوازە لە بیرکاریە بڕۆم سنگاپورە نابێ بۆ سنگاپوری کە ئێستا هەمومان دیومانە و ئەزانین چۆنە وتی لەبەرەوەی بەستنەوەی ئابووری وڵات و پێشکەوتنی ئابووری و بازرگانی وڵات لە پاشەڕۆژە بەستراوە بە بیرکارییەوە. من کە قوتابیەکانم لە بیرکاریە بەم شێوازە بن من ئەبێ بێم چی بکەم سەیرکە و بیرۆکەیە هەم بۆ ئاستی زانستی خوێندکارەکان بۆی بەرزیان کاتەوە هەم بۆی کە ئاست و بەڕاستی شارەزایی و مەهاراتی مامۆستاکانی بەرزکاتەوە هەم بیری لە بازرگانی و ئابووری ناحی ئابووری وڵاتەکەی کردەوە هاچی کرد وتی ئەبێ من بیرکاری بەرز کەمەوە کە بیرکاری بەرز کردەوە طبعا وڵاتانی تر لە میتۆدەیە لەگەڵی هاوشێوە نەبوون نەگونجان لەگەڵی وتیان نابێت لەبەرەوەی لە وڵاتێکی وەکو سنگاپورەوە لە وڵاتێکی بچووکەوە ئەم میتۆدە دەرچووە ئێستا ئەوە پێی ئەڵەن مۆدێلی سنگاپوری نەک میتۆدی سنگاپوری لە بری نەکرا بە جیهانی. بەڵام ئەو کە لە ساڵی هشتا بۆ 85 فریای خۆی کەوت هات بیری لەوە کردەوە مامۆستای بیرکاری بەهێز کرد هاوچی کرد کۆمەڵێ شێوازی نوێی هێنا کۆمەڵێ هونەر و زانستی نوێی هێنا قسە ناو بابەتی بیرکاریەوە کە سەیری کرد گرنگیەکە لەوایە خاتوو کە تۆ بیر بکەیتەوە چۆن هەم وڵاتەکەت بەهێزەکەی هەم چۆن ئەم فکرە لای خوێندکار بەهێزەکەی نەک گرنگیەکە لەوە بێت تۆ بێی شێوازی پرسیار بگۆڕی ئەو تەجروبەی قورسی کەی لەسەر خوێندکار پێت وابێ ئەگەر کەمترین خوێندکار دەربچێ مانای ئەوەیە تۆ وڵاتێکی بەهێزت هەیە. ساڵێک ئەوەی تەجروبە کرد کە تەجروبەی کرد دوای ساڵەکە سەیری کرد ڕێژەی دەرچوون و بەرەو پێشچوونی خوێندکار لە بیرکاریە بەرز بۆتەوە 70% بۆ 85 لە چاو ساڵی پێشوو ساڵانی پێشوە بەرزتر بۆتەوە هات ئەمەی کرد بە بنەمایەک و لەسەر ئەمە هەوڵیە بابەتەکانی کەش مامۆستاکانی بابەتەکانی کەش بەهێز بکات و بەو شێوازە نەک بێت ئەمە ئەمە لەلایەکەوە لەبەرەوە مامۆستای ئێمە لەگەڵ ڕێزم بۆ هەمویان مامۆستایەک دایناوە ئەڵێ ئەگەر دەرنەچووی پارەکەت وەرەگریتەوە بە زەمان وەرە من لە بیرکاریە لە پۆلی دوانزە دەرتەچێنم ینی دەرچوون چییە دەرچوون بۆ پۆلی دوانزەی ئێمە قوتابی خۆشی ئەگەر لەوانەیە دو ساڵ دانیشێتەوە توانێ دەرچێ بەڵام ئایا ئێمە ئامانجمان دەرچوونە لە پۆلی دەست خۆش ئەگەڕێمەوە لات باش با من بچمە لای ئەو خوێندکارانە کە بەڕاستی مەبەستمە بزانم کێشە و گرفتەکانی ئەوان چی بووە دووبارە بەخێر بێن کێ قسەمان بۆ دەکات بەخێر بیت. زۆر زۆر سپاس ستە بەناوی خوای گەورە مێرەبان سەدا حەزم خۆم بناسێنم من من قوتابی مستەفا محەمەد ڕەفیق کەریمم قوتابیم لە ئامادەی ڕۆشن کە حەز ناکەم خۆم قسە بکەم حەزەکەم خۆم بناسێنم من قوتابیەکەم کە هەڵ بۆ دەرجەی بەرزەیەم کە هەڵ حەزم لە کولیەی دەرمانسازی بوو سەرەتا من پۆلی دە و یانزە ئەتوانم بڵێم معدلم 97 و 95 ئەمساڵ پۆلی دوازدەم هەزار کێشەمان هەبووە کە دڵمان زۆر زۆر پڕە بەڕاستی هەر لە ڕووی پرسیارشەوە بێ لە ڕووی ڕوونی پرسیارەوە بێ لە ڕووی کاتەوە بێ کە ئەمساڵ نزیکی چ ڕۆژ زیاتر ئێمە لە ماڵەوە بین بۆری ئەم شەڕی ئێران و ئەمریکاوە هەزار کێشەمان بۆ دروست ببوو کرا بە خوێندنێکی ئۆنلاین بەڕاستی هەفتەی خەریکی خوێندنێکی ئۆنلاین بووین بەڕاستی ئیستی قوتابی تێنەگەشت بوو یانی هەر ماڵ هەبوو ئۆنلاین خەریکی خوێندنی ئۆنلاین بوو خەتی نەبوو مۆبایلێکی باشی نەبوو کە بە جوانی سەعی لە ئۆنلاین سەعی ئۆنلاین بکا هەنێ مامۆستا بوو مەنهەجی تەواو نەکردبوو یانی ئەبێ پەروەردە ڕەچای ئەوانی بکردایە پرسیار چۆن دابنێم پرسیار بە شێوەیەکی ڕوون دابنێم ئەمساڵ هەزار کێشە و گرفتیان نەبوو هەر لە وەرزی یەکیشەوە کە 10 ڕۆژ بوون هەڵبژاردنەوە مەتەم نەبوو دەوام نەبوو. سەدە من کێشێکمان هەیە کێشەمان ئەوەیە کە بۆمان حل بکرێت ڕاستەکی ئەوەیە کە خولی دووەم نزیکی 33 ڕۆژمان هەیە کە کاتی کەمە بەڕاستی ساڵانی پێشوو 53 بۆ 50 ڕۆژمان نەبوو کەچی ئەم ساڵ کەم کراوەتەوە ئەتە نازانم هۆکارەکەی چییە کە یانزەش دەست پێکە. بەڵێ تۆ بەڵێ ئەم تاقیکردنەوەکانت هەمووی کردووە؟ بەڵێ بەڵێ هەموویم کردووە تەنها دوو دەرسم ماوە بۆ خولی دووەم. دوو دەرست هەڵگرتووەتەوە؟ بەڵێ بەتەمام نەبووم هیچ بکەم خولی دووەمەوە بەڵام کە چوومە ئیمتیحانەکانەوە ئەحیا باش بوو سوپاس بەخوا زیندەوەرزانی 92 ێنم بەڵام بۆنەی ئیمتیحانی کوردی و عەرەبیەوە سار بوومەوە پشم سار بۆوە تێ وام چ دەرزێک هاتیتە دەرەوە شەت پێکرد؟ دەرزی بیکاری بوو کە 90 مێنا کردمە خولی دووەمەوە ئەتر بۆنی عەرەبیشەوە کیمیا خراپ بووم ئەتر تۆزێک بۆنی عەریبەوە خەمۆکی دایگرتن و تر کەسمان تاقەتی دەرس و خوێندنمان نەما. عەرەبیت جواب بایەوە؟ جوابم دایەوە بەڵێ 74 ێنم بەڕاستی دەرجی کەمم بۆ من من کە بچم بەشی پزیشکیەوە 74 مادەم دابەزێنێ. من پێم خۆشە مادەم تۆ خوێندکارێکی زیرەکیت سوپاس بۆ خوا ماشەڵات لێبێ ئیشەڵا دەرەجەی زۆر باشە هێنی بەس ئێمە هەموو جارێک دەوترێ ئەڵێ ئەوە تەلەبە خوێندکارە تەمەڵەکانن کە دەڵێن پرسیار قورسە ئەگەر نا ساڵانە ژمارەیەکی زۆر سەش یەت و هەر ئەو پرسیارانەش بووە بەڵام تۆ کە خوێندکارێکی زیرەکی ماشەڵات لێبێ دووبارە کە چوویتە تاقیکردنەوەی عەرەبیەوە هەستت بەوە کرد کە ئەم پرسیارانە بەڕاستی قورسە؟ بەڵێ بەڵێ بەڕاستی من بەڵگەشم لایە کە پرسیارەکان پرسیارین لە دەرەوەی مەنهەجی کتێبەکەیان کە پرسیار هاتووەتەوە ئەڵێن نەشەتی حوڕیە بەڕاستی لە کتێبی عەرەبی بە باس نەشەتی حوڕیە نەکراوە بەڕاستی یانی نازانم ئەم مەنهەجە لە کوێ ناوێتی یانی من تەلەبەیەکم لەوانەیە زمانی عەرەبی نەزانم. بەڵام خۆ بێ من شتێ لە بابەتی لە بابەتی ئەو کتێبە دەرنەچێ وەکو خوێندکاری خۆم سەعیم لە کتێبی عەرەبی ناکەم ڕاستەکەی مەلزەمە کتێبی عەرەبیم حەجم بەکارهێناوە بەڵام لە شەری حوریە باس نەکراوە و هەروە باسی دوو جۆری جیناس نەکراوە جیناسی تام و غیر تامانەیە یەک شێ باس نەکراوە یانی تۆ بۆچی کاتی امتحانی وزاری باسی جیناسەکانە بۆ کەی؟ کەواتە هەڵەی تیا بووە. بەڵێ هەڵەی تیا بووە نزیک دە پرسیار هەڵەی تیا بووم بەڵگەشم لایە حەزەکتان کرد پیشانتان ئەیەم کە دە پرسیار هەم مامۆستا قسەشان تیا کردووە ئەگەر کێشە مەلزەمە و مامۆستایان بێ بۆچی ئێمەی خوێندکار چۆن بڵێم تووشی ئەم خەمۆکیایەکە لە نێوان ئەو شەڕەی نێوان پەروەردە و مامۆستایان مامۆستای مەزنی مامۆستایانە یعنی ئێمەی خوێندکار بۆ تووشی ئەم خەمۆکیە و ئەم دابڕانە ڕاستی وەکو خۆم عەرەبی وای لێکردم تاقیەتی دەرزی کیمیا و فیزیا و سارد بمەوە بەڕاستی من هاتم بە دەرەجەیەک سەی نەوەتەوە بێ بۆی خۆشم ناسان بۆی بزانێت کە من چ تەلەبەیەکم چونکە زۆربەی جار منیش بینیمە کە ئەڵێن تەلە ئەو تەلەبان کە قساکەن تەلەبەی تەمبەڵ ئەو شتانە نا مەرز نییە تەلەبەی تەمبەڵ بن بەڕاستی من هەزار کێشەم هەبوو ئەمساڵیش هەر لە ڕووی ئەو پرسیارانە کە پرسیاری ڕوون نەبوون. دەست خۆش دەست خۆش ئیشەڵا ئەو دەرەجەیە هێنی کە خۆت بەدڵتە مایکەکە بەی با هاوڕێکەت کەی تر قسەمان بۆ کە. سەرەتا بە ناوی خوای بەخشندە و میهرەبان بەخێرهاتنی میوانە بەڕێزەکانیش ئەکەم. من گەرمیان حەبیب لە ئامادەیی زۆزک لە بازیانەوە. وەکو دیارە و برادەرەشمان باسی هەنی کێشەی تری کرد کێشەکان زۆر زۆرن بە دانەیەک و دوان تەواو نابێ. منیش لای خۆم و هەنی کێشەی تر ئەخەمە ڕوو. با یەکەم دانەیان کێشەی وەرگێڕان بێ وەرگێڕانی دەرسەکان بۆ سەر زمانی ئینگلیزی بۆ سەر زمانەکانی دیکە بە تایبەتی کێشەیەکی زۆ زۆر گەورەی وەرگێڕان ینی لە بابەتی زیندەزانی بە تایبەت بەدی کرا لە بابەتی کیمیا بەدی کرا وەرگێڕانی زمانەکان لە سەر زمانی کوردی و بۆ سەر زمانەکانی دیکە کێشەیەکی زۆر زۆر گەورەی تیا بوو خودی قوتابی لە ئەو وەرگێڕانە تێناگەش وەرگێڕانێکی ئەوەی کە تۆ باسیەکەی وابزانم بە تایبەت ئەو کێشەیە بۆ ئەو خوێندکارانە دروست بوو کە بە ئینگلیزی مەنهەجیان ئینگلیزی بوو باس لەوە کرا کە پرسیارەکانی زیندەوەرزانی کراوە بە ئینگلیزی هەڵەی زمانەوانی دروست کردووە ئەمە وای کردووە تەلەبە بە غەڵەت جواب باتەوە یانی تۆش مەبەستەکەت ئەوەیە وابزانم. ڕێک وایە وە ڕێک وایە. بەڵێ. هەنێ بابەتیشن لە زمانی کوردیەکەیا ڕوون نین بە زمانی کوردی بەڵام لە زمانی ئینگلیزیەکە کە وەرگێڕراوە بۆ سەر زمانی ئینگلیزی زۆر زۆر ڕوونن زۆر زۆر یانی تەلەبە بە هیچ شێوەی هەڵی تێناگەم من خۆم یەکێکم لەو پرسیار لەو تەلەبانەی لە کیمیا هەڵێم کردووە لە پرسیارێکە بە نسبەتی ئەوە کە لای من بە کوردیەکە مانایەکی وای نەداوە لێ مانایەکی زۆر زۆر ڕوونی داوە دووەمیش لەسەر پرسیاری هەڵە پرسیاری هەڵەمان زۆر بوو لەم خولەیە بە ڕێژەیەکی زۆ زۆرە هەچەنە کەمیش بێمە هەڵین زۆرە لەبەرەوەی هەرچەند پرسیار هەڵە بێ هەر زۆرە پرسیاری وامان هەیە دوو وەڵام کراوە بە هەڵبژار بە ڕاست لە هیچ شوێنێکی دنیا نەبوو تۆ خۆت هەڵەبی بڵێ وەڵام من داوای لەبوردنەکەم و بەس قەینا ئیشەکەشم هەر باشە. ئەمە ینی هەر وایەتەوە ئەمە خودی پرسیارەکە خۆی هەڵە بووە خودی بەڵام بەو شێوەیە ڕاست کراوەتەوە کە ئەڵێ دوو وەڵامی بۆ بێت ئەگەر هەر کامیانت لێت ینی وەڵامت دابێتەوە بەڕاست بۆت حسابە. من خۆم برادەرم هەیە هاوڕێم هەیە لە پرسیاری زیندەزانی و پرسیارێک وای لێکرابوو ئەم پرسیارە ئەنجامەکان زۆر لەیەکەوە نزیک بوون هاوڕێگەی من ئەنجامیشی بۆ دەرچووە زۆر لەو ئەنجامەوە نزیکە بەینی خۆی توێتی وەڵای من غەڵەتم کردووە با ئەنجام هەڵبژێرم ئێ دێسا ئەو ڕاست بۆی دانانرێ ئێوە چی بکە بە نسبەتی ئەوەشی ئەمساڵ زۆرترین پشوو هەبووە بە تایبەت بەهۆی لافاو و بەهۆی نالوباری کەش و هەواوە زۆرترین کاتی خوێن فەوتاوە من. ڕۆژانی پەروەردەم لا بۆ ئەوی کە بڵاوی کردبووە کە دەوام کەی بکرێ دەوام لە مانگی سێە هیچ ڕۆژێکی پشووی تیادا نەنرابوو تەنها سێ ڕۆژ سێ ڕۆژی جەژن بە پشوو دانرابوو بەڵام ئێمە 43 دانە ڕۆژ لە مانگی سێە لە ماڵەوە بووین لەسەر ئەوەشەوە مەنهەج بە کەم کورت کرایەوە خولی یەکەم تەنها دە ڕۆژ دواخرا دە ڕۆژیە وەکو کاکەیش باسی کرد تەنها 33 ڕۆژمان هەیە لە بینی خولی یەکەم و خولی دووەم تەلەبە چی بکات لە بینی 33 ڕۆژە ینی ساڵانی تر 53 ڕۆژ بوو بە تایبەت داوای ئەوەکەین دواخرێ خولی دوو ینی بە ڕێژەیەکی باش بخرێتە دواوە هەر بەلایەنی کەم و با دە ڕۆژی تر بچێتە دواوە زۆر زۆرە بۆ تەلەبە دە ڕۆژ ینی تەنیا ڕۆژێکیش زۆرە نەک دە ڕۆژ ئێمە هەموو داهاتوی ئێمە لەسەر سێ سعات لەسەر وەرەقەیەک بەندە لەسەر 50 پرسیار داهاتوی ئێمە بەند کراوە کە بەڕاستی ئەمە شتێکی زۆ زۆ هەڵەیە ئەمەش کاک بەڕێز دکتۆر ئالان باسی کرد لەم دوسێ ڕۆژەی پێشوە کە شتێکی باشە ئینتحانەکانی وزاری تاقیکردنەوەکانی وزاری لابرێ ئەمەش لەگەڵ ئەویان لابرێ لەسەر ئەو بەڕێزە پسپۆر و سەرپەرشتیار بوو لە هەولێر لەگەڵمانم بوو باسی کتێب و مەلزەمەی کرد کتێب و مەلزەمە من ئەیوت کتێبەکان سەرچاوی یەکەم بەکارهێنراوە من کتێبی عەربی هێنم 56 پەڕەیە 100 پەڕەیە مەلزەمێکی بۆ هێنم 100 200 پەڕەیە یعنی هیچی تیا باز نەکراوە کتێب چی لە کتێب کا من کتێب ئێمە خودی وەزیری پەروەردە بتوانێت ئینتیحانی لەسەرگا بتوانێت دەرچێت دەرناچی لەبەرەوەی کتێبەکە هیچی تیا ڕوون نەکراوەتەوە هەنێ پرسیار هەبوون لە دەرەوەی منهەج بوون ڕاستە هیچ پرسیارێکمان نییە سیاسەتی لە دەرەوەی منهەج بێ ئیلا سایە پەنجای لە ناو منهەجەکەی دەرکردووە سایە پەنجاکەی لە دەرەوەی منهەجە ئێ تۆ حسابی ئەوەی بکە هەمووی لە دەرەوەی منهەجەکە تۆ خۆی ئەڵێ تێگەیشتنی پرسیار نیوەی وەڵامە کە تۆ نیوەی پرسیارەکە هەڵە بێ لە چی تێگەی لە هیچی تر تێناگەی. دەست خۆش دەست خۆش بە هیوای ئەوەی کە نمرەیەکی باش بێنن ئەگەر مایکەکە بەی بە هاوڕێکەت کەی تر قسەمان بۆ کا فەرموون. سەرەتا بەخێرهاتنی هەموو لایەکتان ئەکەم. خۆتان بەخێر بێن. بە کورتی بیبڕمەوە و مەجالی برادەرەکانیشم بەم. بەڵێ. بەڵام نازانم لە چیەوە دەست پێکەم ئایا لە قورسی پرسیارەکانەوە ئایا لە کەمی کاتەکانەوە ئایا لە درێژکردنەوەی کاتی وزاری بۆ منە چەند جار داواما کە چوونە بەردەمی وەزارەت هیچ بە قسەمانیان نەکرد با سەرتا لە ئیتحانی عربیەوە دەست پێ بکەم و مامۆستا نورەدین و دکتۆر ئالان پلینێکیان کرد ئەڵێن گوایە پرسیارەکە لە ئاسی مەرجەمی مامۆساکانە نییە یان ئێمە ئەبێ باجی مامۆساکان بین چی مەرجەمێکیان داناوە ئێمە ناکرێت لەو بینەوە بینە قوربانی بین مامۆسا و ئەوانی کە پرسیار دانن و هەروەها بۆ تاقیکردنەوەی عەرەبی ئەنجام ما؟ ئەنجام یا بەڵێ بەڵام دەرەجەی زۆر کەم بێنە من بۆ 90 چوومە ژوورەوە پەنجام بۆ هاتەوە. یعنی وا هەستەکەی 50 هێنی بەڵێ بەڵێ وا هەستەکەم پەنجایانم پێشتر من ئەوی امتحانەکانم سەر 85 و ئەوانە بوو بەڵام کە عەرەبیم کرد دوای کاریگەری بوو بۆ سەر دینەکای تریشم هەمووی دەرەجەم دابەزی. باشە تۆ باشە یەک شت ئێستا هەموو خوێندکارێک لە پۆلی دوانزە لە کاتی سەعی کردنا پرسیاری وزاری ساڵەکانی ترە هێنێت بزانێت وەنیە مستەوای چۆنە ئەم خوێندکارە تۆ کە لە کاتی سەعی کردنی بەتایبەت عەرەبی پرسیاری وزاری ساڵانی ترت حەلە کرد مستەوای خۆتت پێ باش بوو؟ بەڵێ بەڵێ چەند جار خۆم تاقی کردۆتەوە پرسیاری نزیکەی سێ ئەس چوار ئەسیلە تەقریبی بکە 150 پرسیارم حەل کردووە بەڵام هیچ وەک ئەوە ناتوتەوە بە تایبەتی نە ساڵ نە شاعیر ساڵ هیچ تیا ناتوتەوە یانی چەندها ساڵە پرسیاری هیناتوتەوە بەڵام ساڵ زۆر زۆر جیاواز بوو یانی هیچ وەک ساڵەکانی تر نەبوو زۆر زۆر قورس بوو هەر لەوەش گەڕێ لە کوردەکەش وا قورس بوو. کوردیش قورس بوو. بەڵێ بەڵێ کوردیم شەتب کرد هەر سەیریشم بێ ئەوی نەکەم زانی قورسە شەت بم کرد. شەتب کردووە. بەڵێ بەڵێ. ئیشەڵا دەرەجەیەک ئەیەنیت بە دڵی خۆت. خوێندکاری تر فەرموو. سەرەتا زۆر سپاسی بەرنامەکەتان لێکەم. سپاس بۆ ئێوەش. زۆر سپاسی مامۆستا بەنازیش ئەکەم کە ئامادە باشیانە بۆ لێرە زۆر سپاس ئەکەم. دادەیشە زۆر سپاسی ئەکەم. هیوادارم ئەم قسانەی ئێمە کە لێرە ئەیکەین پشتگوێ نەخرێت و چۆنێکی ئەڵێ بە دەمەوە هاتنێکمان هەبێ لە بێگومان. لەلایەن وەزیری پەروەردە و لەلایەن هەموو ئەوانەی کە کاربەدەستن لەم بوارەیە. بەڵێ. سەرەتا ئێمە خوێندکاری ئامادەیی کشتوکاڵی بەکرەجۆین. پیشەیین، بەڵێ. پیشەیین، بەشەکەمان بەشێکی پیشەییە. ئێمە وەکو بەشی ڕووەکی لێرە بابەتەکانمان ئاڵۆزن. دوو دەرسی جیاوازیان بۆیە ناوین بە هەڵبژاردنی کەمەوە. دوو دەرس کە لە یەک زۆر زۆر جیایە. لە یەک جیایە و بە 25 هەڵبژاردن. هەر هەڵبژاردنێک چوار دەرەجەی لەسەرە. یانی بۆ ئێمەوە هەر زۆر زۆر کەمە و زۆریش ناخۆشە. هەر هەڵبژاردنێ چوار دەرەجە چوار دەرەجەکە زۆر زۆرە. هەر غەڵەتێک چوار هەر غەڵەتێ چوار دەرەجە دەڕوا. بەڵێ بەڵێ. و سەبارەت بە عەرەبیش ئێمە عەرەبیمان زۆر زۆر قورس بوو. هەر وەکو برادەرانە باسیان کرد عەرەبی ئێمەش حساب کە هیچ جیاوازیەکی نەبووە لەگەڵ ئەوانە. بابەتی کوردیشمان ئەویش هەر خاڵێکی زۆر زۆر گرنگە کە جیاوازی نییە لەگەڵ ئەوانە. بەڵێ. هەمان مەنهەجمان هەیە بەڵام پیشەیەکانیش هەمان کێشە و گرفتیان هەبووە. هەمان کێشە و گرفتمان هەیە بەڵام ئێمە کوردیەکەمان لەگەڵ ئەوانە هەمان مەنهەجە و هەنێ شتی بەسیتیان بۆ کورت کردوینەتەوە تەرکیان کردووە. ئیتر هیوادارم کێشەکانمان چارەسەر کرێ و زۆر سپاسیشتان. دەست خۆش زۆر سپاس بۆ ئێوەش. کەی تر ئامادەیە قسەمان بۆ بکا فەرموون. سەرەتا سپاسی بەرنامەکەتان ئەکەم دەستان خۆش بێ خوا لەشتان ساغ بێ وەڵایی ئێمە بەوەی دادە تریفە ئاماژەی پێکرد خاتو تریفە ئاماژەی پێکرد یەکێ لە بەرەو پێشچوونی وڵات ئەوەیە نەمانی پۆلی دوانزەیە چونکە پۆلی دوانزە لە وڵاتی ئێمەیە پۆلی دوانزە لە وڵاتی ئێمە بە چاوێکی بازرگانی سیر ئەکرێ بەربەستێکە بۆ بەربەستێکە بۆ هەرچی گەنجە لە وڵاتایە جا بە حەقەت ئەوەشەوە ئێمە پیشەین هیچ لە ئاوڕێکمان لێ نەدراوەتەوە نە لە بەشی ئینەوە ئێمە بەشی پیشەین ئاوڕمان لێ نەدراوەتەوە لە بەشی عملیەوە هیچ شتێکمان نییە دەرسێکی عملی لەسەر بخوێنین ئەوانی کە لە پیشەیەکانن زۆر نسبەیەکی کەمیان بەتەمان بچنە مەحەدەکان یا بچنە زانکۆ لەبەر ئەوەی ئێمە پیشەیین پیشەمان ئەوێ فێربوونی شتمان ئەوێ نەک زانکۆ و مەحەد. بەڵێ ئەو ئەو ئامانجەی کە خۆتان ئەتانەوێت بەڵێ بەدەستان هێناوە؟ نا وەڵا. بەدەستان نێناوە. دەست خۆش. دەست خۆش. کەس ماوە قسەمان بۆ بکا با دوای گلەییمان لێ نەکەن؟ دەستان خۆش بێت. با بگەڕێم بۆ لای میوانەکانم. مامۆستا بەناز کۆمەڵێک شت باس کرا. ئەوەی کە بەڕاستی بەلامەوە گرنگە یەکێک لەو بابەتانی کە باسیان کرد بابەتی وەرگێڕانەکە بوو. ئەو گرفتە بۆ دروست بووە ئەوەندەی کە ئێوە ئاگادار بن. بەڵێ ئێمە لەبەرەوەی لیژنەی باڵای پەروەردەی ڕۆژئاواین ئێمە لیژنەی باڵای سنووری پارێزگای سلێمانیمان هەیە لیژنەی باڵای پەروەردەی قەزامان هەیە لە ناو پەروەردەی قەزاش لقیمان هەیە دانانی سوئال میکانیزمی وەرگێڕانی سوئال لە کوردیەوە بۆ ئینگلیزی لە ئینگلیزیەوەڵی بۆ کوردی ئێمە نە ئاگامان لێ چۆن دانرێ تا من هۆکارەکەی لێرە ڕوونکەمەوە بڵێم وڵا ئەمە لەبەر ئەم هۆکارەم هەڵەی تایە بەڵام من خۆشم کچێکم خوێنکاری قۆناغی دوانزەیە هەمان گرفتی هەبووە کە لە کاتی تەرجەمەکانە هەندێ بابەت هەبوو هاتبووانێ ئیو من نەمزانیوە باسی چیەکات لەبەر ئەوەی بە کوردیەکەی ئەو نایزانێ بە ئینگلیزیەکەش کاتێ تەرجەمە کراوە من ناتوانم باسی میکانیزمی تەرجەمەکە بکەم چکە لە ناو لیژنەی باڵای وەزارەتانی بەڵام کچەکەم ئەیوت ئەوە بە Google Translate کراوە یانی ئەمە ئەیوت هەموو ڕەفیقەکانم ئاماژە بەوەکەن کامە گوایە بە Google Translate کراوە بۆ ئەم هەڵەیە دروست بووە من پەیوەندیم بە دکتۆر سەیوانەوە کرد نەک لەبەر خاتری کچەکەی خۆم لەبەر خاتری هەموو خوێنکاران چکە سنووری پارێزگای سلێمانی پەروەردەی ڕۆژاوا من لی بەرپرسیارم کە دەنگیان بگەیەنم کاتی ئەمەم گەیانە بەڕێز دکتۆر سەیوانتی هەمان پەیام بە ئێمەش گەیەنراوە، هەمان هەڵە بۆمان دەستنیشان کراوە، ئێمە وەکو لیژنەی باڵای وەزارەت خۆمان بەدواداچوون ئەکەین و ئەجنداشمان هەیە بۆ چارەسەرکردن، بەڵام من نازانم میکانیزمەکەی ئەوان چییە؟ لە کاتێکا مامۆستا یانی تۆ زانی ڕێژەیەکی زۆر خوێندنگە هەیە لەم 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 سنوورەدا کە خوێندن بە زمانی ئینگلیزییە. بە دڵنیاییەوە. یانی تۆ ئەبێت میکانیزمێکی ئەوەندە باش دابنرێت کە تۆ حساب کەی ئەم ئەم پرسیارانە کە وەرەگێڕیتە سەر زمانی ئینگلیزی. لانا خان من ئاماژەم پێ کرد ئێمە ئاگامان وەکو پەروەردەی قەزا ئاگامان لە میکانیزمی وەرگێڕانی پرسیارەکان نییە. بەڵێ هاتۆتە لامان چونکە من هەر دوای تاقیکردنەوەکان خوێندکاران خۆپیشاندانیان کرد لەبەردەم بەڕێوەبەرایەتیەکەی من هەر هەر ڕۆژی عەرەبی هەم دوای تەواوبوونی تاقیکردنەوەکان بەڵام من نەمەتوانی بچمە ناو خوێندکارانەوە بڵێم ئەوەتان بۆ کەم بۆچی چکە نە بۆم هەیە تەداخول بکەم بەس بۆم هەیە پێشنیار بەرز کەمەوانێ بەڵام لە ئەسنای قسەکردنەکانی خوێندکاران و هەم ئەو سەرپەرشتیارە بەڕێزەوە هەم تریفەخانیش من حەزم لێ بۆندێ خاڵ بکەمە بخەمە ڕوو من پێم وایە قورسی پرسیارەکان جارێ بەڕاستی بمبورن کە و قسەکەم حەزم لێ نیە بە هیچ خوێندکارێ بوترێ تەمەڵ چکە تەمەڵ بۆ خوێنکار بۆ مرۆڤ نابێت. ئێمە بێ باستی ئاستی زیرەکی بکەین. من بە سەراحەتەوە چوار ساڵە بەڕێوبەری پەروەردەی ڕۆژئاوام. بەڕاستی یەکێک لە گرفتەکانی ئێستا کە هەمە زیرەکی ئاستی خوێنکارە لە ئێستاە. خوێنکارەکانمان ئێستا لە ئاستێکی زۆر باشە. خوێندکار کە ڕەخنە لە مامۆستا بگرێ، ڕەخنە لە هەڵە ڕاستکاتەوە، ڕەخنە لە وەزارەت بگرێ، لە منی بگرێ. من بە بەڵگە پێت ئەڵێم مناڵی ئێستا یەکێک لە گرفتەکانی پەروەردەوەیە کە خوێندکاران ئێستا زۆر زیرەکترن لە ئێمەمانان. بە سەراحەت پێت بڵێم ئێستا کەم خوێندکارمان هەیە زمانێک دوان نەزانێ بەبێ ئەوەی لە مەکتەبی ئینگلیزی بێ بۆ خۆی بەڕاستی بە هۆکار تەکنەلۆژیا هۆکارێکی سەرەکیە باشە بۆ فێربوونی بۆیە من پێم وایە کەس تەمەڵ نییە حەز ناکەم ئەو شێش لە ناو پرۆسەی پەروەردەیا هەر بمێنێ ئەبێ ئێمە باسی ئاستی زیرەکی بکەین ئاستی مامناوەند ئاستی خراپ ئاستی باش. خوێندکارە ئاست بەرزەکانمان بۆیە گلەییان لەم پرسیارانە هەیە من بۆ چەند هۆکارێک گەڕێنمەوە. نایخەمە بابی تەمەڵی و زیرەکی، نایخەمە قورسی پرسیار و نازانم چی. ئێمە لە سێ ساڵی ڕابردووە گرفتی زۆری بایکۆتمان هەبووە. هەندێ بابەت هەیە، من خۆم مامۆستای بیرکاریم، باشە، هەندێ بابەت هەیە بەردی بناغەی قۆناغی دوانزەیە. لە پۆلی دە بۆ نمونە داتاشراوەمان هەیە تۆ ئەبێ لە پۆلی دە ئەمەت وەک ناوی خۆت لەبەر کردبێ مامۆستا لە دوانزە ئامادە نییە ئەم بابەتە بخاتەوە ڕوو. ئەگەر لە پۆلی دە تۆ خوێند لە بایکۆتا بووبی ئەم بابەتەت نەخوێنراوە باجەکەی لە پۆلی دوانزە. عەفوم کە ئەمێ ئەوە ڕوون کەمەوە. هەندێ بابەتی تر هەیە کە ئەبێتە بەردی بناغەی دووەمی قۆناغی دوانزە لە پۆلی یانزە ئەخوێنرێ ئێمە گرفتی بایکۆتمان هەبووە لە پۆلی دە و یانزە و دوانزە خوێنکارەکانمان بوونە قوربانی لە پۆلی دوانزە. بۆچی؟ لەبەرئەوەی ئەو لە دە و یانزە بێبەش بووە لەم مەنهەجانە. لە قۆناغی دوانزەش وەرزی یەکەم بە باشی خوێنرا لە نا بیزەبت بەروارەکەم بیر نییە لە مانگی دوو ئێمە خوێنکارمان ناردەوە ماڵەوە بەهۆی جەنگەوە. خوێنکار کە بوو بە ئۆنلاین من بەڕێوبەری پەروەردەم. کۆرسی دووەم بە باشی نەخوێنرا. بە دڵنیاییەوە پێتەڵێم هۆکارەکەی جارێ ساڵانی ڕابردووە، بەشێکی هۆکارەکە ساڵی ڕابردووە، بەشێکی ساڵی خوێندنی تازەیە، بەشێکی ئەتوانی ئێمە بڵێین مەنزەمە و مەنهەجە، بەشێکی ئەتوانین بڵێین پرسیار لە ناو مەکتێبا هاتۆتۆ یان ئەوە. من بە سەراحەت و ڕاستگۆیی ئەمەوێ قسەت لەگەڵ بکەم. هەندێ بابەت هەیە لە وەرزی دووەمە بەس title وتراوەتەوە لە ناوەندەکانی خوێندن، بۆ کات نەما. لە کاتێکا لە خوێندکاری پۆلی دوانزە بە title دەرەجە ناهێنرێت. جا تۆ وەرە سەیرکە ئەی پۆلی یانزە و دەیەکەش یعنی ئەم خوێندکارە ئەتوانی بڵێی دوو لەسەر چواری بەردە بناغەکەی نەبووە. ڕاستە دوو لەسەر زۆر بە کورتی مەبەستمە بەڕاستی باس لە خولی دووەم ئەکرێت کە کاتیان زۆر کەم لەبەردەسایە. هیچ ئەکرێت بۆ ئەوەی کە کەمێک کاتی زیاتر پلانی وەزارەتی پەروەردە پلانی وەزارەتی پەروەردە نە ئێمە دەسەڵاتی گۆڕینمان هەیە بەس ئەتوانین ئێمە بۆ نمونە ئێستا ڕۆژی شەمە ئێمە کۆبوونەوەمان هەیە لە وەزارەت ئەتوانین پێشنیار بکەین بەڵام دەسەڵاتی گۆڕینمان نییە لەبەرەوەی پلانەکانی وەزارەتی پەروەردە لە پێش دەستپێکی ساڵی نوێی خوێندن لەگەڵ موباشەرەی مامۆستا عەرزەکرێت ئەنێنرێت بۆ سەرجەم ناوەندەکانی خوێندن هەندێ جار هەندێ جار گۆڕانی ئیستیسنا کراوە بۆ نمونە ئەمساڵ لە مانگی سێ تەنها کەمترین پشوومان هەبووە، بەڵام لە هەمان کاتیشا بەهۆی جەنگەوە خوێندکار مانگێک لە ماڵەوە دانیشت. یانی بۆی ئەکرێ ئیستیسنا بکرێ، بەڵام ئەمە بڕیارەکە لە لای لیژنەی باڵای وەزارەتی پەروەردەیە. ئێمە توانین بە ناوی خوێندکارانەوە داوای بکەین کە گوایە خوێندکاران داوای درێژکردنەوە ئەکەن، بەڵام ئەگەر لە ڕووی دەروونییەوە باسی بکەی باوەڕم پێ بکە، هەتا کات زۆرتر لەبەر دەم خوێنکار بێ دۆخی دەروونی خوێنکار زیاتر تێکەچێ من ئەتوانم لە ماڵەکەی خۆمەوە سەیری ئەو دۆخە بکەم کە ئێستا ئەوانیشی تیان. دەست خۆش مامۆستا عیسا کاتم زۆر کەم ماوە ئەزانم کاتم کەم یا بە میوانەکانم بەڵام ئیتر منیش کاتەکەم هەر ئەوەندە بوو بەڵام ئەوەندەی کە بەڕێزتان گوێتان لە میوانەکان و گوێتان لەو خوێندکارانە گرت بەڕێزتان سەرپەرشتیاری پەروەردەیین ئیتر ئەزانن کێشە و گرفتەکان لە کوێدایە بەڵام ئەوەی کە بەڕاستی من ئەمەوێ گەر زۆر بە کورتیش بێ قسەی لەسەر بکەی بوونی بابەتی مامۆستای تایبەتە کە باس دەکرێ یانی مامۆستا هەبووە خوێندکار دەڵێ من ئەو مامۆستایە لە خوێندنگەکەدا وانەی پێ وتووم باشە بە نموونە مامۆستای کیمیام بووە فیزیام بووە لە ئەوەڵی ساڵەوە یەک شتیش لەو مامۆستایە تێنەگەشتووم بەڵام دوای ئەوەی کە من بە خسووسی ئەو مامۆستایەم گرتووە بینیومە ئەم مامۆستایە جۆرێکی ترە یەعنی کە باس لەوە ئەکرێ خوێندکار زەرەرمەندی مامۆستای تایبەتە بەڵام مامۆستاکان خۆشیان بەشێک نین لە یەعنی هۆکارێک نین لەوەی کە وانەکان بە باشی نەڵێنەوە بۆ ئەوەی خوێندکار بە خسوسی بیانگرێت؟ سوپاس وەڵا پرسیارێکی گرنگە هەم مەلزەمە هەم مامۆستای تایبەت کە من پێم وایە هەردووکیان تاڕادەیەکی زۆر سەرلێشێواوی بۆ خوێندکار دروست دەکەن چونکە هەر مەلزەمەیەک بە ئسلوبێک داڕێژراوە هەر مەلزەمەیەک تەلیفەکەی مامۆستایەک کردویەتی کە ئسلوبی جیاوازە لەگەڵ مامۆستایەکی تر بۆیە من زووش گوتم لە سەرەتای بەرنمەکە گوتم سەرچاوەی پرۆگرامەکە سەرچاوەی سەرەکی پرۆگرامەکە کتێبەکەیە مەسەلەکە ئەوە نییە کە مامۆستای ئێمە مامۆستای باشمان هەیە بەڵام هەریەکە بە ئسلوبێک مەلزەمەکەی داناوە هەریەکە پێی وایە مەلزەمەی مەلزەمەکەی ئەو سەرچاوەیەکی گرنگە بۆیە ئەمە سەرلێشێواوی لە لای خوێندکار دروستەکە حەق نییە ئەمە بمینێ من لەگەڵ وانەی تایبەت نیم لەگەڵ مەلزەمە نیم من پێم وایە دەگەڕێینەوە دەبێ بگەڕێینەوە ناو مەنهەج و ناو پۆل و کتێبەکە سەرچاوەی سەرەکی بێت ئەگەر دەرفەتم بدەی من خوێندکارێک باسی کەمی ماوەی کرد کە لە نێوان خولی یەکەم و خولی دووەمە لەگەڵ پرسیارەکان من پێم وایە ئەگە بە کورتی لەسەر پرسیارەکان قسە بکەم خۆی ئێمە هەمومان مامۆستاین قیاس و تەقیمان خوێندووە ئەگەر بە تایبەتی ئەوانەی خەریجی کۆلیژی پەروەردە بن دەبێت پرسیار بە ئاستێک دابندرێت کە خوێندکار تووشی شۆک نەکات کە ئەسیلەکەی بینی واتە بە سێ بە سێ حاڵەت دابندرێت لە ئاسانەوە مامناوەندەوە. پرسیاری قوڕس، پرسیاری قوڕس بۆ ئەوەیە کە تەڵەبەی زۆر زیرەکن و ئەوە هیچ کێشەیان نییە. ئەو تەڵەبانەی مامناوەندن تا ڕادەیەک پرسیارە ئاسانەکان و مامناوەندەکانیان پێ جواب دەدرێتەوە. ئەگەر تەڵەبەیەکیش خوا نەخواستە خراپ بێ بێ یان ئاستی زەعیف بێ ئەوە تووشی شۆک نابێت چونکە هەندە پرسیاری ئاسانی تێدایە. بۆیە دەبێ ئەمە لە ڕووی لە ڕووی زانستیەوە دەبێ پرسیار وا دابندرێ. پرسیارە قورسەکە بۆ تاقیکردنەوەیەکی قورسە. ئەوە لە حاڵەتێک کە ئێوە لە ڕووی زانستیەوە پرسیار دانان، لە ڕووی کاتەوە ئەگەر دەرفەتم پێ بدەی مامۆستا لە یەکی نۆوە مامۆستا بەناز بەڕێوەبەری پەروەردەیە مامۆستا لە یەکی لە یەکی هەفتەوە تا یەکی نۆ لە پشوودایە بەداخەوە وەزارەتی پەروەردە هیچ حسابی بۆ ئیمتیحانەکان نەکردووە کەوتۆتە ناو ئەو پشووە بە تایبەتی ئێستا ئێمە دوو دوو ئەزموونی خولی یەکەمان لەناو پشووەکەی و ئەزموونی خولی دووەمیشمان هەمووی لەناو پشووە بۆیە هەم بۆ خوێندکاران کاتەکەی کەمە واتە نزیکەی مانجێک مانجێک و شتێک دەرفەت بە خوێندکاران دراوە کە خوێندکار هەیە دووسێ بابەتی کەوتۆتە خولی دووەم کە ئەمە ماوەکەی کەمە هەم ئەو مامۆستای چاودێر ئێمە کێشەی مامۆستای چاودێرمان هەیە ئایا ست بەناز لەوێ دانیشتوە بەڕێوەبەری پەروەردەیە ئەگەر مامۆستا نەچێتە هۆڵی ئەزموونی وەکو چاودێر خۆ ناتوانین لەم ماوەیە غیابی دەین من لەگەڵ ئەوەی کە سەرپەرشتیاری پەروەردەیم سەرۆکی لقی هەولێری یەکێتی مامۆستایانی کوردستانیشم هەر مامۆستایەک لە یەکی حەوتەوە تا یەکی نۆ بە غیاب بدرێ ئێمە وەکو یەکێتی مامۆستایان دێینە سەرهێڵ بۆی چونکە ناکرێ ناکرێ ئەزموونەکان بەڕاست بەڕاستی لەم ماوە پشووە دابێت دەبێ وەزارەت بەم کاتەدا بچێتەوە هەم دەرفەتی زیاتریش بە خوێندکاران بدرێ بۆ ئەوەی ماوەکەی زیاتر بێت چونکە خوێندکاری نیوەی بابەتەکانی خستۆتە خولی دووەم بۆیە هەموو ئەوانە گرفتن لە بەردەم لە بەردەم مامۆستا ینی دەکرێت ئەمانە ساڵێکی تر هەموو عیلاج بکرێ و چارەسەر بکرێ. ئێمەش بە هیواین ئێمەش بە هیواین خاتوو تریفە زۆر بە کورتی ئەگەر شتێکتان مابێ لەسەر ئەم گیروگرفتانەی کە هەیە بۆ ئەوەی وەک مامۆستا عیسا وتی بۆ ساڵێکی تر ئیتر ئەم کێشانە کەمێک چارەسەر بکرێت. وەڵای من زۆر زۆر مەبەستمە بەڕاستی مامۆستا بەنازیش لێرەیە دانیشتووە وەزارەت یعنی میکانیزمێ بدۆزێتەوە بۆ یەک مامۆستای تایبەت دوو مەسلەی مەلزەمە پاشان خوێندکارێک قسەی کرد کە لە پیشەیەکان بوو من بەڕاستی مامۆستای پیشەیش بووم دەرسم بە بازرگانی وتووە. چەندین ساڵە زمانەکان کێشەی پیشەیەکانە، چەندین یاداشتمان ناوە ئەو کاتە لە لیژنەیە بووین، چەندین داواکاریمان پێشکەشی وەزارەت کردووە کە ئەم قوتابیانەی ئێمە کادرێکی وەسەتی مامناوەند پێیەگەیەنین لە پیشەیەکانە. پێویست ناکە لە پۆلی شەشە ئەو زمانەکان زۆر زۆر کاریگەری هەبێ لەسەر نمرەی ئەو خوێندکارە کە لە پیشەیەکانە تا ئێستا ئیشی لەسەر نەکراوە چەندین یاداشتمان بە بەڵگەوە هەیە کە ئێستا هەموویمان ئەرشیف کردو لە بازرگانی ماوە ئەگەر بڕۆن سەیریکەن بەڵام تا ئێستا کاری لەسەر نەکراوە. دەست خۆش خاتوو تریفە هیچ هیچ کاتم نەماوە بەڵام خوێندکارێکمان هەیە دەیەوێت قسە بکات فەرموو زۆر بە کورتی سوپاست دەکەم ئەگەر شتێکت ماوە نامەوێت ئاوا بەجێتان بێڵم فەرموو. مایکەکەت داگیرسێنە بێ زەحمەت سەوتە نییە. ئەلو تاوا تاوا فەرموو فەرموو. خوێندکاری بەشی کشتوکاڵی بەکرەجۆ لە بەشی ئاژەڵیام ئێمە داواکاریمانە هیچ دەبێت کە تەواو کە ناشتەکە بۆ ناگەڕێتەوە 43مان بۆ بکەن بە 50 44مان بۆ بکەن بە 50 چکۆ ئێمە ئێمە لە ئاستی مامناوەنداین ئێمە لە ئاستی بەرزانی تەلەبەی زۆر مستەوا بەرزمان نییە چکە ئێمە هیچ مامۆستایەکی یوتیوبیشمان نییە هیچ بەشێکی گوگڵمان نییە کە student 12 هەیە هەموو بەشەکانی تیا ئێمە و بەشانەمان نییە بۆ ئەو داواکاریم لەتانەیە. دەستان خۆش بێت زۆر سوپاس زۆر سوپاس کە ئەم ئێوارەیە لەگەڵم بوون میوانەکانم ئەو خوێندکارە بەڕێزانە بەڕێز وەزیری پەروەردە بە هیواین بینەری ئەم بەرنامەی ئێمە بووبیت بە هیوای ئەوەین کە گوێبیستی کێشە و گرفتی خوێندکارانی پۆلی دوانزە بووبیت بە هیوای ئەوەین کە سەرۆکی لیژنەی تاقیکردنەوەکان یعنی کە ئەم خوێندکارانە دەبینن تکایە ئەمانە هەمووی کوڕ و کچی ئێوەن هەمووی منداڵی ئێوەن با بە چاوێکی دوژمنکارانە سەیری خوێندکاری پۆلی دوانزە نەکرێ با ئەو کاتێک کە پرسیارەکان دادەنرێت بە ویژدانەوە بیر لەوە بکرێتەوە کە خزمەت و هیلاکی و ماندووبوونی دوانزە ساڵی خوێندکار بەندە لەسەر ئەو پرسیارەی. کە تۆ لەسەر ئەو ئەسئیلەیە بۆی دادەنێی. بۆیە بە هیوای ئەوەین کە ئەو کێشانەی ئەمساڵ هەیە هەم لە درێژکردنەوەی خولی دووەم، هەم لەوەی کە نمرە بگەڕێنرێتەوە بۆ خوێندکاران، هەم لەوەی کە لە 43 و 44 ەوە بۆیان بکرێ بە 50 و بە دەرچوو هەژمار بکرێن، ئەم کێشانە لەلایەن لایەنی پەیوەندیدارەوە چارەسەر بکرێن و بەرنامەکەی ئێمەش بووبێتە سەبەبێک بۆ چارەسەرکردنی ئەو کێشانە. سوپاس کە تا ئێستا بینەرمان بوون، تا بەرنامەی داهاتوو بە تەوەرێکی نوێ لەگەڵتان دەبم، شاد و بەختەوەر بن.